نالی نزیکەی نیو کاژێر دەبێت کە بەشێک لە کاسبکارانی علوی هەولێر واتە بازاری سەوزۆمی و هەولێر سەرجادەکەیان داخستووە و قەرەباڵغییەکی زۆریش دروست بۆ جادوات قەرەباڵغییەکە بینین. من سەرتان پێ بزانم هۆکاری سەرەکیەکەیان چیە؟ کاتتان باش. ئەم جادەیەتان بۆ داخست و داواکاریتان چییە و کێشەکەتان چییە؟ خێراتنی تەلەڤیزیۆنی ڕووداو دەکەم. وەڵای بە نسبەت ئەو دەرگەگرتنە ئەو کابرایە قودعی لێداوە علوێ شووتی دەگوازرێتەوە ئەولا ئەمەش جێگای قبول نییە. ئەو علوێ شووتە تایبەتە بەو علوێ. ئەو کابرایە لە خۆی علوی دروست کردیە، ساحی شووتی هەیە، سارکەرەوەی هەیە، با لە خۆی ئیشکە. بە نسبەت ئەوەی ئەو دەرێ من بە ئیزارم گرتی ئەوە کردوتە بیان و ئەمن بەیزارم گرتیە و ئیزارەکەی ئێرەیە. ئەمە بەیزاری گرتیە لە خۆی با ئیشکە، ئەمە ڕێگری ناکەیت. ئەو علوی ساحی شووتی ئەمە بە خۆمان دروستمان کردی. کاتی خۆی حکوومەت پێی ئاگادارە ملیارە و 500 میلیۆن مان لێدایە. هەمووی بە پارەی خۆمان ئەوە ناچنەلوای نوێ ئەمە بۆ ناچ لەبەر ئەوە ناسین ئێمە ئەقتمان لەگە حکوومەت هەیە تا 2030 ژەمە لەسەر ئەقدی خۆمان بەردەوام دەبین. حکوومەت لێرەتان هەیەقدان بۆ ئەقتی شارەوانیمانەیە تا 2030 ینی ئەقتانێت تا 2030 لێرە تا 2030 ئێمە لێرە بەردەوام بین. حکوومەت هەر کاتێک بڵێ ئەنگۆ بڕۆنجەیەکمان بۆ دەستنیشان بکە ئەمە دەڕۆن. ئەمە لەگە کەرتی تایبەت هیچ ناکەین. هیچ پەیوەندیمان بە کردی تایبەت نییە. علوی هەیە، سارکەرەوەی هەیە، ساحی شووتەیە، بابێ لە خۆی ئیش بکەن. عقمان لەگەر حکوومەتە، ئەمە عقمان لەگەر ئەوە کەرتی تایبەتە. ئەمە ئیمە سارانە 2 میلیارد و نیو ئەمە بەس دەدەینە حکوومەتی. کەرتی تایبەت ئەمە داهاتی دەدەن حکوومەتی. ئەوانە ئەوە کەرتی تایبەتە. کارتی تایبەت کە لە خۆی دروست کردی لە بۆمەی دروست نەکردە. دایتە سەلیم زبووری لە بەغدایە، دایتە فیتەری، دایتە علافی، دایتە زێڕینگری. ئێستا هاتون بێوانە بێ بڕۆن بەرێ؟ بێواڵەنە ئمە بڕۆن. ئەمە گرێبەستمان لەگە وینی، ئەمە لەگە حکوومەتە، حکوومەت بابی ملەتە. ئەمە داوا لە کاک مەسروری دەکەین، داوا لە کاک مەسعودی دەکەین، داوا لە کاک نێچیری دەکەین. لەدەست ئەو عوتانە قوتار بام بکە. ئەگەر بێت و ئەو هابڕۆنەوانە ملەتەکەی هەمووی دەخۆن. ئێستا ئەمان بەهۆی ئەوە کە ناڕازی و دەڵێن ئەو مەدانە کە تایبەتە بە شووتی چۆڵی ناکەین جادەکەیان گرتووە نزیک نیو کاژێر دەبێت کە ئەم سەڕێیە گیراوە و ئۆتۆمبیلێکی زۆر لێرە وەستاوە و قەرەباڵغییەکی ئیجگار زۆر دروست بووانی لە ڕێ هەولێرەوە کە تۆ بتەوێ بێی بۆ بەرەو علوە یاخود بازای سەوزۆمی و بیت. قەرەباڵغییەکی ئیجگار زۆر دروست بووە و جادەکە گیراوە، ڕێگەکە گیراوە، ئاگرێکشیان کردوتۆ لێرە بەم شێوەیە بەربەستیان لەسەر ڕێگاکە دروست کردووە. دەڵێن تاوەکو داواکاریەکانمان جێبەجێ نەکرێت بە پێی ئەو ڕێککەوتنە ئەو عەقد و گرێبەستەکە هەمان لەگەڵ حکوومەت تا 2038 ئەگەر چارەیەکمان بۆ نەکرێت ئێمە ئەم سەرڕێیە چۆن ناکەین و بەجێ نایڵن و بەم شێوەیە سەرڕێگاکەیان گرتووە. گەلێکی سپاس بۆ تا هەفتکارێ من هادیش هەولێرێ تولگەلمە بووی.